بەخێرهاتنی هەموو لایەکەکەم، دیارە هەموو دۆست و برادەران و هونەرمەندان و کەسانی سیاسی جوان کە هونەردۆستن لێرەن، بەخێرهاتنی هەموو لایەکەکەم، هیوادارم بتوانین ئێوارەیەکی خۆش لە ناساندنی ئەلبومی نوێی کاکە بێواری خۆشەویست بەسەر بەرین. دیارە تا ئێستا بڵێین گوێمان لە ئەلبومەکە نەبووە، لە دوای ئەم مەراسیمە کە تەواو بوو گوێبیستی بەرهەمەکان دەکەین و لەو کات دەتوانین تەقیمی خۆمان و ڕای خۆمان لەسەر ئەلبومەکە بڵێین و بیکەین. خۆشحاڵم ئەمڕۆ کە لە ڕێوڕەسمێکی وا بۆ ناساندن کۆبوونەوەی چەند کەسایەتیی بەڕێز و هونەر و هونەرمەندان ببێتە نەریتێک بۆ ڕێزگرتن لە کارە هونەریەکانی هونەرمەندان تا بتوانرێ بە تەقیمێکی جوان سەیری بەرهەمەکانی یەکتری بکەن و ڕێز لە.